خۆی باش نییە زۆر زۆر پێدووە بێ لە بەرووی پێویستە پێستەکەت هەناسەی هەڵبچێشیتن. ئەگەر هەوا و هەناسەی هەڵنەچێشیتن ئەوە دروست دەبێتن کونیلەی پێستە دروست دەبێت بۆت. نازانم بڵێم هینێک نییە قانونێک نییە بڵێ لەوەندە بۆندە، بەڵام بەڕای من 6 سەعات بەسە زیاد بێتن تۆزە هیلاک دەبێت ئەم چاوت. بڵام ئێمە بۆ بەهۆی کارەوە ناتوانین، نەبێ مەجبورین. بەس زۆر زۆر مهمە کاتی مکیاج لا دەمە، خاستە مکیاجی چاو کە زۆر نەیخشێنی، یعنی ئاهالی بخشێنی تێک دەچێتن، چرچولۆچ دروست دەبێتن. بنچاو زۆر زۆر هەساسە، زۆر هەستیارە، زۆر ناسکە، چکە تەنکترین شوێنی دەمچاومان بنی چاوە، چونکە ڕاستە ڕاستە زۆر هەستیارە. وڵا ماکیاژ شتێکی جوانە، هەمیشە کوڕانیش دەڵێن ئەم کچان بۆم هەموو ماکیاژە دەکەم، بەڵام لێیان دێت بەس کاتێک لێی دەکەیتەوە جوانتریشی وانە بێگومان جوانتریشی بە من بزەبت ئەزانی زۆر پیاو دەڵێن دەڵێن ئێمە ژنەکانمان بێ مکیاج پێ جوانترە، و بەڵام کە بە مکیاجیش دەبینی ئەویشیان پێ جوانە و بەڵام بێ مکیاجەکەشیان پێ جوانە. جابال هەستە بە پیاوم بڵێم کاتێک کچ ماکیاژ لێی کاتەوە زۆر دەموچای ئیسراحەتەکە، هەستەکە بلۆکێکی قورسی لەسەر دەموچای لابردو.